تۆنی کروس ئەوەستێرەی هەرزوو درەوشایە کاتێک لە ئەکادیمیای بایرن بوو کلۆزە بەبینینی یاریەکانی وتی ئەگەر ئەم کوڕە نەبێت بەستێرەیەکی تۆپی پێ من هیچ لە یاری نازانم لە کۆتاییدا لە 17 جولای ساڵی 2014 باباریەکان یەکێک لە باشترین یاریزانەکانیان پێشکەش بە هەسارەکەیان کرد زیدان لەبارەی تۆنی کروسەوە دەڵێت سەیرکردنی یاری ئەوم زۆر پێخۆشە چونکە هەمیشە بەورەوە دەچێتە نێو یاریگە کاسیمیرۆ دەڵێت تۆنی هەمیشە ریتمی یاری ریال مەدرید کۆنترۆڵ دەکات ئەگەر بیەوێت هێور دەبێتەوە ئەگەر ئەو بیەوێت خێرایی دەدەین بە یاریەکە مۆدریچ دەڵێت کروس دەتوانێت کارێک بکات کە هەموو شتێک هێواش دەربکەوێت پێرێز دەڵێت یەکێکە لەو یاریزانانەی کە بۆ یاریکردن لە ریال مەدرید لەدایک بووە ڕێبەری ئۆرکێسترای دنیای تۆپی پێ پیاوێک کە لە سەختترین بارودۆخەکاندا ئازایانە هاوسەنگی و ئارامی گەڕاندووەتەوە بۆ نێو یاری لە دوای یۆرۆپا لیگی 2024 ماڵئاوایی لە یاری تۆپی پێ دەکات ئەو خاوەنی قسەی خۆی بوو ریال مەدرید دوای نیانە بوو کە تۆنی کروس یاری بۆ کرد